خوابشتیوان بێت لەم مانگی ڕەمەزانی مبارەکی ئەم ساڵدا زنجیرە دەرسێکتان پێشکەش دەکەم بە ناو نیشانی ڕەوشت و ئاکاری ئیسلامی. ئیسلام هیچ ڕەوشت و ئاکارێکی بەرز و پەسەند و جوان نییە کە نەیگربێتە خۆی. پارێز لە خوا بکەن و پەیوەندی نێوانتان چاک بکەن. پەیوەندی نێوان چاک بوون بەرهەمی بۆ خوا پارێزکار بوونە. بێگومان خوا لەگەڵ ئەو کەسانەدایە کە پارێز دەکەن، واتە لە مامەڵەیان لەگەڵ خوادا پارێزکارن و لەگەڵ ئەو کەساندا کە چاکە کارن.